خۆشەویستان لەگەڵتانە بەردەوامین، پێشەوەی بچینە پشووکە پشووەکەمان وتم تەوەرێکی تەندروستیمان هەیە باس لە دەوالی ئەکەین، دەوالی قاچ و چۆن بتوانین خۆمانی لێ پارێزین و ڕێگە چارەسەرەکان خۆی لە چیا ئەبینێتەوە و چەند بابەتێکی زۆر گرنگ هەیە کە زۆر جار ئێمە پرسیارمان لەسەر کردووە بۆچی دەوالی قاچ دروست دەبێت؟ هۆکار چییە؟ ئایا کێشی زۆری جەستەیە؟ ئایا تەمەن کاریگەری هەیە لەسەری؟ ئایا چی شتێکی کە وا ئەکا کە ئێمە دەوالی لە قاچەکانمانا دروست بێ؟ لە چ کاتێکا پێویستە پزیشک بیبینێ؟ و لە چ کاتێکا پێویستە نەشتەرگەری بۆ بکرێ؟ ئایا دەرمانێکی تایبەت هەیە بە دەوالی؟ و ئایا ئێمە ئەگەر بمانەوێ تووشی دەوالی نەبین ئەو ڕێگا تەندروستانە چییە بیگرینە بەر؟ وەرزش کردن کاریگەری هەیە لەسەر ئەوەی کە تووشی دەوالی نەبین؟ یاخود ڕێگای ژیانمان و گونجاندنی life style ی ژیانمان کاریگەری هەیە لەسەر قاچەکانمان؟ ئەمانە و چەندین پرسیاری تر بە میوانداری زۆر بەڕێز دکتۆر دێشین فایەق وەکو پسپۆری نەشتەرگەری سنگ و دڵ و بۆریەکانی خوێن کە بەڕێزیان ئێستا لای ئێمە میوانە. دکتۆرە سڵاو لێ بێ. سڵاو لێ بێ زۆر بەخێر بێی دکتۆر گیان. زۆر سوپاس بژی زۆر سوپاستان ئەکەم. دکتۆرە دەوالی چیە؟ ئێمە ئەڵێین دەوالی دەستەواژەیەکی کوردیمان نیە بۆ ئەم بابەتە بەڵام پێمان خۆشە لە ڕووی زانستی تەندروستیەوە بۆمان شی کەیتەوە. بەڵێ دەوالی نەخۆشی بۆریە خوێنە خوێنهێنەرەکانە. کە ئەم بۆریە خوێنانە ئەوانەی با بڵێین کە خوێنهێنەرن سەمامیان تیایە زمانەیەکیان تیایە شل ئەبێتەوە نەخۆشی ئەم زمانانەیە کە شل بۆوە بە مروری زەمەن واکا دەوالی لە قاچەکەیا دەرکەوێ یان دەوالێکەش دەرنەکەوێ دەوالی شاراوە بێ فە نەخۆشی بۆریە خوێنە خوێنهێنەرەکانە کەوا شلبوونەوەیانە و هەروەها ئیتر کشان و گەورەبوونی ئەم خوێنهێنەرانەش. باشە ئەم دەوالیە لە هەموو بەشێکی جەستەیا دروست دەبێ یاخود لە چ شوێنێکا زۆرە؟ نا ئەتوانین بڵێین لە کەمەر بەرەو خوارەوە لە ناو سک بەرەو خوارەوە ئەو خوێنهێنەرانە معەڕەزن تووشی ئەوە بن ئەگەر بڵێم بۆ بەس ئەو بەشە یانی دیراسە زۆر کراوە لەسەری بەس ئێشتا جوابێکی زۆر وازح نییە لەسەری. بە پێوەستانی زۆر کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە؟ هۆکاری تووشبوون بە دەوالی زگماکییە. کۆدێکە لە DNA کەسەکانە. بەڵێ ئەم قسانە زۆر بە خەڵک ئەوترێ بە بۆنەی حەملەوە وای لێ هاتووە بە بۆنەی ئەوەی زۆر بە پێوە وەستم زۆر مەسەلەن لە مەتعەمێکا شاگرد بێت یان دەلاک یان یەکێک لە ساڵۆن ئیشکا یان مۆزەفێکی ئیداری زۆر دانیشێڵێ زۆر دانیشتم زۆر بە پێوە بووم تووش بووم ئیشەکەم تووشی کردم بەس لە حەقیقەتا عیلمیەن وا نییە. ڕەنە مەعلوماتە لە ناو چینە طوبیەکانیشا زۆر بە نەخۆش نەوترێ بەس عیلمیەن بە پێ بەحس و شت قسە ئەکەین ئێمە وا نیە کۆدێکە لە DNA کەسەکەیا ئەو کۆدەی هەبوو زمانەکە شل ئەبێتەوە کە شل بۆوە ئەبێتە هۆی ئەوەی کە ئەعرازەکانی دەوالی دەرکەوێ بەڵێ زۆر دانیشتن زۆر بە پێوە وەستان ژیانێکی تەمەڵانە یان حەملی زۆر لە ئافرەتە بۆی هەیە زووتر دەریخا چونکە ئێمە حاڵەتێکمان هەیە پێی ئەڵێین دەوالی شاراوە. باشە دکتۆرە تەمەنێکی دیاریکراو هەیە بۆ توشبوون بە دەوالی؟ نەخێر من نەخۆشی مناڵم هەیە 9 ساڵە دەوالەکە لە قاچی ئەوەنە گەورە بووە هەشە 90 ساڵە هەی بووە ئێستا لەم ئەخیرا دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمریکا کە تووشی دەوالی بووە با بڵێین تووشی بەشی ئاوسانی بەشی خواروی قاچی بۆ خۆ دەوالی بە قاچیەوە دیار نەبووە لەم تەمەنە سەرو 80 ساڵە یان بۆ بە 80 ساڵ ئەوەنەی ئەگەر غەڵەت نەبم دەرکەوت کە نەخۆشی دەوالی هەیە، نەخۆشی خوێنهێنەرەکانی هەیە، بۆیە وای لێهاتووە لە زۆر بڵاو بۆ لە ئیعلامەکانی غەربە. ف یانی تەمەنێکی نییە یانی مناڵێکیش بۆی هەیە تیا دەرکەوێ، یەکێکیش هەیە مەسەلەن لە 80 ساڵ و 90 ساڵە ئنجا ڕەنە ماکێکی دەوالیەکەی تیا دەرکەوێ. باشە لە ژنان و پیاوانە بە هەمان شێوازە؟ بەڵێ 50% بە پەنجایە، بەڵام لەبەرئەوەی ئەتوانم بڵێم پیاو مقاوەمەی زیاترە یان هەر نەک بەس لە کوردستان لە هەموو عالەما وا ڕۆشتوە کە داوالی نەخۆشی ئافرەت بێ بە بۆنەی دووگیانیەوە تووشی بێ بۆیە زۆر گوێی نایەنێ و هەروەها بە بۆنەی ئەوەی کە ڕوخساری قاچی پیاو فەرقیە لەگەڵی ئافرەتا بۆیە کەمتر ڕەنە دەرکەوێ وەکو ئافرەت بەدەمیەوە نێ. باشە دکتۆرە زۆر کاتێ بینین من هەر لە خۆم وایە من وەرزشێکی زۆر باشەکەم. زۆر جار ئەیبینی لە قاچەکاندا هەندێ دەمارت وەکو دوومەڵێکە بەرز بۆتەوە ئەمە بارز بۆ ئەگەر ئەمانە هەستمان کرد زیادی کرد پێویستە کات پشکنینی بۆ بکرێ؟ بەڵێ یەکێک لە موشکیلەکانی عالەمی دەوالی ئەوەیە لە هەموو عالەمە کە زۆر ئیهمال ئەکرێ بەس بە موشکیلێکی جوانکاری دانرێ ئەڵێ خۆ قاچم ڕووت ناکەم یان ئەسڵەن وا بە نەخۆشەورێ خۆ تۆ قاچ ڕووت ناکەی بۆ خەمتە پیاو ئەڵێ نا خۆ نەخۆشی ئافرەتە تووشی من نابێ. یانی شتێکی کەمان هەیە ئێمە کە پێوتێ دەوالی شاراوە مەسەن وەکۆی دۆناڵد ترەمپ کە ئەمە لە ژێرەوە هەیبووە بەس ئاڕازەکانی دەرکەوتووە بەچاو لەبەرەوە هەر کاتێ جسمی خۆ لە قاچەکە تا ئەو شتانە پێ پیشان نا ئەوە خۆیەتی ئەڵێ خەلەلێک هەیە لە ژێرەوە جسمی خۆت ئەڵێ خەلەلێ هەیە و بڕۆ بەدەمێوە. دواتر بە وردی باس لە نیشانەی دەوالی شاراوەش ئەکەین بەڵام دکتۆرە باسێکی ئەومان بۆ بکە با بزانین ئایا دەوالی مەرجە؟ هەموو کاتێک بۆ نمونە ئازارێکی هەبێ یاخود ڕەنگە زۆر کات ئەڵێ کێشم زۆرە بەهۆی ئەوە تووشی ئەم بابەتە بووم. بوونی ئازار مەرجە لە کاتی. نەخێر دەوالی بزات خۆی ئازار ناکا ئەو شوێنەی دەوالێکەی پێوە بێ ئەوەی کە خەڵک بە چاوە بینێ ئازار دروست ناکا ئازاری دەوالی وەکو ئازارێکی قایم و بەقوەت نییە بەڵکو هەستکردن بە قورسیە بە تونی قاچە ناڕەحەتیە لە شەوان ئەو کاتانەی کە نەخۆش ئەوێ ئیسراحەت کا بە تایبەت لە شەوانە ڕۆشتۆ تۆ ماڵەوە ئەوێ ئیسراحەت کا تەواو ڕۆژەکەی تەواو بوو قاچی نایەڵێ ئیسراحەت کا قاچ قورسە تونە هیلاکە ئاوسان گەرمی، خوران، ئەمانە ئارازەکانی دەوالین، ئەتوانم بڵێم یەکێک لە هەرە باوترین ئارازەکان ئاوسانی بەشی خوارەوەی قاچە کە لە لە هەموو عالەمە یانی ئەم شتانە عاید بە سلێمانی و کوردستان نییە بۆ ئاوسانی قاچ ئەوەنەی فەحسی دڵ و گورچیلە و جگەر و شتی باتنی ئەکرێ و ئەوەنە بە دوای ئەڕۆن لای دکتۆری باتنی سۆنەرێک ناکرێ بۆ قاچەکە سۆنەرێکی مەزبووت کە بزانین دەوالی هەیە لە ژێرەوە یان نا. کە هۆکاری یەکەمی قاچ ئاوسان دەوالیە لە ڕاستیا بەشی خواروەی قاچ کە ئاوسێ. باشە ئەگەر بمانەوێت توشی دەوالی نەبین هەموو کەسێک ئامادەیە بۆ توشبوون بە دەوالی یاخود ئەگەر ئێمە بتوانین lifestyle ێکی باشمان ئەگەر کۆدی DNA ەکەت هەبێ بەدەست خۆت نیە ئەوە بۆت دەرچوە توش بوو زگماکیە بەس تۆ وابکەیت زوو دەرنەکەوێ و ئەعرازەکانی ئیزعاجت نەکا یان توشی مزاعەفاتی نەبی ئەوەیان lifestyle تیا دەورە بینێ. یانی گەرم بوونی قاچەکەش دکتۆر هەر دەوالیە؟ ئەگەرێکی چاکەیە دەوالی بێ بەڵێ گەرم بوون خورانی زۆر لە قاچە گۆڕینی ڕەنگی پێست یانی لە زۆر کاتەی بینی ئەم پەڵە قاوەیانە بە قاچی زۆر خەڵکەوە هەیە لەو شوێنەی با بڵێن کە گۆرەوی لە پێ ئەکەن قاوەیی باو بووە تۆخ بووە بە تایبەت لەگەڵ تەمەنا زیاتر ئەمە دەرەکەوێ. ئەمە یەکێکە لە نیشانەکانی پێستی دەوالی یانی کاڵێن پێستی قاچی دەوالی. باشە دکتۆر دەوالی لە دەم و چاوە دەرەکەوێت زۆر کەس هەیە بیستومە ئەڵێن ئەوانەی بە تایبەت کە پێستیان سپیە بۆنە دەمارەکان زۆر بە وازحی ئەبینن ئەڵێن بەڵێ نەخێر یانی حەتا لە دەستیشا زۆر کات خەڵکە پرسن ئەڵێن دەوالیمان لە دەستمانا توش بووە ئەو خوێنهێنەرانی لە دەستیانا دیارە لە حەقیقەتا ئەوە توش نابێت ئەوەی دەموچاو ئەو بۆریە خوێنە عەنکەبوتیە بچوکانە یان ئەو مولولە سورانە کە دروست دەبێت تەنها کێشێکی جوانکاریە لە دەموچاو بەڵێ بەڵێ یانی دەوالی نیە دەوالی نیە نەخێر. باشە ئینجا ئێستا با باسێک لە دەوالی شاراوە بکەین ئەوەی کە باست لێوە کرد ئەمەیان چیە بۆ دەوالی چەند جۆرێکیشی هەیە وە ئەمەیان دەوالی شاراوە؟ هەر ئەمەیە دەوالی ئەگەر بە چاو دیار نەبێ بە قاچەکەوە وی هەیە لە ژێرەوە بێ. بە هەموو نۆعەکانی بە هەڵئاوساوی یان حەتا بە بێ ئەوەی هەڵیش ئاوسابێ لە ژێرۆش سەمامەکان شل بوونەتەوە نەخۆشەکە بەس ئارازەکانی هەیە نەخۆش هەیە بۆ بە یانی حەتا خراوەتە سەر عیلاجی دەروونی ئەونە بە بەردەوام ئەمەنە قاچی ناڕەحەت بوو ئارازی دەوالی هەبوو ئەم قاچ قورس بوون و توند بوون ئەم ناڕەحەتی شەوان حەتا قاچە لەقەی زۆر لە ناو جێگای ئەوانەی کە بە ئینگلیزی پێیان وترێ restless leg کە قاچیان ئیسراحەت ناتوانن دانێن ئەمەش یەکێکە لە ئارازەکانی دەوالی ئەمانە. بە چاو سەری قاچەکاکە هیچی تیا نیە یان ئاوسانی قاچە هیچ هیچ دیار نیە لە قاچەکەیا بەڵام لە ژێرەوە سۆنەرێکی مەزبوت نەک هەموو سۆنەرێک سۆنەرێکی دۆپلەری مەزبوتی بۆ بکرێ ئەبینرێت. باشە باسی ئەوم کرد بەتایبەتی لە قاچی پیاوانە ئەم دوومەڵە هه زۆر کات لە زەختا بەرزەبێتەوە بەڵێ بەڵێ بەڵام زۆر کات پێشیەوە دیار نیە بەڵێ بەڵام هەندێک کەس من بینیومە لە پوزەکانیا وەکو گرێیەکە بەڵێ ئینجا دەمارە شینەکەشی پێوە دیارە. ئەمە پێوترێ دەوالی دەرەجە دوو کە وەکو گرێی لێیە. ئەمە ئەمەیان خراپترە؟ کە ئەم بۆریە خوێنانە هەڵکشان و بەرز بوونەوە ئەگەری خوێن مەیین و دروست بوونی کڵۆی خوێنی تیایە چونکە ئەمە ڕێڕەوی خوێن تیایە خاوە بێت و ئەگەر نەخۆشێ جگەرە زۆر کەسێک با بڵێین جگەرە زۆر بکێشێ حەتا هیچ ئارازێکی نەبێ هیچ موشکیلەیەکی نیە جگەرە زۆر بکێشێ یاخود بەڕۆژوو بێت و یان فەت ئەگەر بەڕۆژووش نەبێ وشک بووبێتەوە ئاوی کەم خواردبێتەوە بە تایبەت لە خەڵکی بەتەمەنا لە بیریان چیان بە بۆنی نەخۆشییەکەوە یان لە سەفەرێکی دوور و درێژا بێ بە سەیارە یان بە تەیارە لە کاتی حەج و عەمرەیا زۆر خەڵک تووشی موشکیلەی دەوالیە بن یانی بە خۆشحاڵی یانی خەڵکی خۆمان ئەوەی ناو سلێمانی بینیومە من کە دەستم کردوە بەم ئیشە پێش عەمرە یان پێش حەج و دوای حەج و عەمرەکە زۆر هاتوون بۆ لام ڕەئیان وەرگرتووم چی بکەن. کە گوێبیستی قسەکانمان بوون فا ئەمە لەبری لەم مەسافە دوور و درێژانەیە کە زۆر دانیشی سوڕی سوڕانی خوێن خاو ئەبێتەوە کە خوێنیش خاو بۆوە نە سوڕا کوڵەی خوێن دروست دەبێ ئەم خوێن هێنەرانەی کە وەکو گرێیان لێ هاتووە پێچاو پێچ بوون خوێنیان تیا کوڵەی خوێنیان تیا دروست دەبێ و بۆی هەیە بێ بە جەڵتەی قاچ و جەڵتەی سی بەڵێ مزاعەفاتەکەی ئەوەیە پشتگوێ بخرێ بە هیچ شێوەیە. باشە دکتۆرە با ئێستا بە وردی باسێک لە نیشانەکان بکەین بۆ نمونە ئەو کەسانەی کە لە سەرەتایانە چی نیشانەیەکی سەرەتاییان تیا دەرەکەوێ ڕاستەوخۆی تر بە قاچەکەوە دیارە کە ئەم دەمارانە بەم شێوازەیە یاخود پێش ئەوە هیچ نیشانەیەکی تر هەیە؟ زۆربەی کات ئازار یەعنی لای خۆمان چونکە با هەر نەشڵێم لای خۆمان لە زۆربەی وڵاتانە دەوالی بە کێشێکی جوانکاری دانرێ بۆیە ئارازەکان نەخۆش مەسەلەن کەس کچێکی گەنجە بینی ئەڵێ قاچم مێشیە ڕەنە هەرچی فەحسە بۆی بکرێت هەرچی شتە بۆی بنێرێت هەرچی تەشخیسی سەیر و سەمەرێ پێی بدرێت بەس نەخۆشی داوالەکەی پێ نەوترێ. لەبەرئەوەی کە بە موشکیلەیەک دانانرێ بەس بە کێشەی بە هەند وەر لە هەموو عالەما وایە ئەو دکتۆرانی ئیشی دەوالیەکەن ئەوانەی موختەسن و وردن لە دەوالیە هەموویان ئەو سراعیان هەیە یانی ئەو دوو سراعیان هەیە سراعێکیان هەیە کە خەڵک یانی حتا لە ناو چینی طبیە یانی پزیشکەکانی کەش ڕەنە زۆر بە قورسی دەوالی وەرنەگرن و سرای کە ئەوەیە کە ئالەتەکانی گرانە و تێچووی نەشتەرگەری دەوالی گرانە ئەمە لە هەموو عالەمە یانی باسی ئەمریکا و بەریتانیا و ئەوروپا و یانی بەڕاستی ئوستوراڵیا ژۆنی من ئاگادارم هندستان هەمووی ئەم سراعە هەیە. بەڵام گرنگیشە بەڕاستی وەکو بەڕێزت نەخۆشیەکی ئاماژەو زۆر پێ باوە ئەڵێ یانی. ئەڵێ دوایە بێ بە جەڵدەی سی و بەڵێ دڵەکان لە یانی. سا شەستی خەڵک تووشی ئەم کۆدی DNA هەیە لەسەر کورەی ئەرز یانی لە نسبەیەکی زۆر زۆرە یەکێکە لە هەرە باوترین نەخۆشیەکان ئەتوانم بڵێم ڕەنگە بە دەگمەن ماڵ هەبێ لە لەم سلێمانی و لەم کوردستانە کە ئەو حاڵەتەیان نەبێ. باشە زۆر جار دکتۆرە هەست دەکەیت زۆر کەس هەیە ئەڵێ بەڕاستی باشیش خەوتووم ئیسراحەتم کردووە بەڵام بە پانزە پلیکانەیا سەرەکەوێ هیلاک بوونێکی زۆر لە قاچیا دروست ئەبێ ئەمە پەیوەندی بە دەوالیەوە هەیە؟ وەڵایی ئەوە ناتوانانی ئاوا بیڵێی لەبەرئەوەی قاچ ئێشە خۆ خۆشی سەبەبی زۆرە. ماسولکەکان، جومگەکان، سەوەفان، فەقەرات، ئەژنۆ هەموو ئەمانە دەورە بینن ئیتر بە پێی تەمەنی کەسەکە، بە پێی نەخۆشی موزمینی کەی هەیە، نەخۆشی شەکرەی هەیە، نەخۆشی مێشک و دەماریان هەیە، بە پێی هەموو ئەمانە بێ کوی کەی تۆ ئینجا قەرار بەی ئایا ئەم ئازارە بە تەواوەتی عیلاقەی بەس بە دەوالیەوە هەیە یان بەس یان شتی کەش بۆی هەیە کە هەیبێ نەخۆشەکە ناڕەحەتی هەبێ. باشە لە مناڵا ڕۆیە دەوالی دکتۆر؟ بەڵێ من چەند زۆر نا بەس چەند مناڵێکم هەیە نۆ ساڵم هەیە یانزە ساڵم هەیە کە لە قاچیانە ئەم دەوالیانە ڕوویاوە زووتر دەرکەوتەوە بەڵێ لە مراهقە زۆر زۆرمانەیە نەخۆشمانەیە کە قاچیان زۆر وەزعی خراپ بووە هەر بە مراهقەکە ئیشمان بۆ کردووە. باشە ئەوانەی کە کێشی لەشیان زۆر بێ دواتر کێشی لەشیان دابەزێنن ئەمە هیچ هۆکارێک هەیە بۆی کە تووشی دەوالی بن؟ نا هیچ هۆکار نییە بۆی تووشی بن بەس زۆربەی کات لەگەڵ کێش دابەزاندنە کە خاستەن خانمان زۆر تەرکیز دەکەنە سەر قاچی خۆیان ڕەنە داوالەکە زۆرتر ببین ئەو عەنکەبوتیە وردانە زۆرتر ببینن. باشە دکتۆر ئەوانەی وەرزشەکەن بەتایبەتی وەرزشی لەشجوانی زەختێکی زۆر لەسەر جەستەیان ئەکەن ئەمە کاریگەریەکە لەسەر کشانی دەمارەکانیان. یەکێکی کەش لەو چینانەی کە زۆر پرسیارەکەن لەسەر دەوالی ئەوانەن کە ئیشی لەشجوانی ئەکەن لەبەرئەوەی هەر لە قاعەکانم دەڕیبەکانیشیان پێیان ئەڵێن کە ئەگەر دەوالی بە قاچیانەوە دیار بێ ئەڵێن بڕۆن چاکی کەن. وەرزش ئەتوام لەسەر وەرزش چی بڵێم نە هیچ وەرزشێک هەیە تووشی دەوالیت کە نە هیچ وەرزشێکیش هەیە دەوالی چاکاتەوە هەردوو دیاردەکە زۆرە لە قاعەکانی ئەمەش هەر هەڵە تێگەشتنە بەس ئیتر ئەو کەسەی کاڕا بۆ قاعە مودەڕیبی ڕیازەکە پێی ئەڵێ ئەڵێ وەرە ڕیازێکم بۆ داناوی جەدۆلێکم بۆ داناوی داوالێکە و چاکەکاتەوە شتی وا وجودی نییە ئەمە کۆدی DNA یانی بەڕاستی ئەو هەموو عیلم و ئەو هەموو شتە کرا ئینجا تا حەل بکرێ ئەمە یەک دوو ئەوەی کە وەرزش زۆرەکەم قاچە جوڵەرم زەخت لەسەر قاچمە بەعەکسەوە ڕەفیقی بۆری خوێن جوڵەی قاچە حەرەکەی قاچە لەبەرئەوە تا زۆرتر بیجوڵێنی ئەم ئیش ڕیازە یەکێکە لە باشترین شتەکان بۆ تەندروستی دڵ و بۆریە خوێنەکان. باشە دکتۆر هیچ ئەگەرێک هەیە ئەم دەوالیانە بتەقن و بەهۆی تەقینی دەوالیەکانەوە توشی خوێن بەربوون بەڵێ یەکێک لە مزاعەفاتەکانی دەوالی لەو نسبە زۆرانە با بڵێین دوو بەرەو سەرەوە بە تایبەت لە خەڵکی بەتەمەنا ئەمە زیاتر ڕوو ئەیا حەتا زۆربەی کات چۆنیە سیناریۆکە کە شەو خەوتووە لەناو جێگا ئیتر لە جێگاکەی قاچی خشاوە توشی خوێن بەربوون بووە بۆرێ خوێنەکە و خوێن بەربوونێکی زۆری زعاجە زۆر نەخۆشەکە زۆر ئەترسێ زۆربەی کات لە شەوایە ئەم حاڵەتە ڕوو ئەیا هەر بەس بە قاچ خشانی بە بە جێگاکەی ئەوەی کە لەسەری نوستووە وای لێیە باشە توشی چۆن دیاری ئەکەن ئەمە لە قۆناغی یەکایە لە قۆناغی دوایە وەڵای خۆی تەسنیفی زۆرە وەکو زۆربەی نەخۆشیەکان تەسنیفیان زۆرە بێ ئێمە لەبەریان کەین بەڵام بە سۆنەر دەرەجەمان هەیە دیاریەکەین بە پێی ئەعرازەکان بە پێی ئەوەی کە دکتۆرەکە بە چاو ئەیبینێ تەسنیفێکی تایبەتە پێوترێ CEAP CEAP classification مان هەیە. سفر بۆ شەش. سفر ئەوەیە هیچ بە قاچەکەوە دیار نییە هەتا شەش، شەش ئەوەیە کە برین لە قاچەکەیا دروست بووە. بەڵێ چونکە برینیش دروست دەکا. بێینە سەر چارەسەرەکە. بەڵێ. ئێستا چارەسەرەکان ئەگەر یەکێک تەواو ئێوە دەستنیشانتان کرد دەوالی هەیە قۆناغەکانی بۆ جیاکەنەوە لە چ قۆناغێکە سەرەتاییە کۆتاییە یان بوو ئەچێتەوە قۆناغی نەشتەرگەریە ئایا سەرەتا بێ دەرمان چارەسەرەکرێ یاخو بڕیاری چیە؟ دەوالی هیچ دەرمانێکی نیە بەداخەوە وەکو هەڵە تێگەشتنە باوەکانی کە لە عالەما لەسەر دەوالی ڕەنگە بڕۆیت بۆ دەردی ئەڵێن شارع ئەتبا چەند حەب چەند نوع کرێم حەبی دەوالی کرێم ئەمە لە صەیدەلیە طبیەکانە لە ئەعشاب و عیلاجە شەعبیەکانە ئۆنلاینەکانی شالۆ لە بەڵێ مەسەلەن دەوالی ئەمەنە ئەمەنا بینی نەخۆشی ئەم پێمان پشانێن ئەو کەسە بەڕێزانین سەردانمان ئەکەن دە ئەمەنەیە کرێمێکیان داناوە ئاوای لێکاڵێ نەما یانی هیچ مەنتقی تیا لۆجیکی تیا نیە ئەو شتە ئاوا بێ. جا لە جێی تۆ بینا خۆشە دکتۆرە چەند ساڵە من خوێنومەوە ئێستا شتێکیان دانا ئەڵێ بە دوو ڕۆژ نامێنێ. بۆچی کرێمەکەش هێشتا مەجالێکی تیا کرمی زەرو کرمی ئێرانی هەیە و کرمی کوردی هەیە یانی ئەوە یەکێکە لەو شتانەی کە هەر زۆر زۆر باوە کەڵە شاخ ئەمانە کە ئەکرێ کە نەک هەر ئیستیفادەی نیە ئێمە چەند جار خەڵک بە بۆنەی کرمی زەروەوە تووشی خوێنمەیین بوون تووشی خەریک بووە تووشی جەڵتەی قاچ بن لەبەرئەوەی ئیلتیهاباتی شوێنی ئەنزیمی لیکی کرمەکە کردووشی کوڵەی خوێنی کردووە لە ناو دەوالێکەیە خەڵکی گەنج و واعی و تێگەشتووشە بینیە ڕۆن ئەمانە ئەکەن. بەداخەوە چاولێکەریە. بەڵێ. بەڵام هیچ دەرمانێک، هیچ حەبێک، هیچ کرێمێک، هیچ دەرزییەک وجودی نیە دەوالی چاک کات بە هیچ شێوەیەک، ئەم شل بوونەوەی بۆرێ خوێنە ئەبێت چاکەیت ئەما هیچ شتێکی تر هەیە جۆرە گۆرەوییەکە لە پێیەک هەیە ئەڵێن ئەمە بۆ گۆرەوی دەوالی تاکە شت کە تۆ ئەگ بەدیلی دەرمان بێت چونکە شتێک نیە پارە یانی دەرمانێک نیە تۆ بیکڕیت تاکە شت کە هەبێت بە پێ ڕۆشتن و لە پێکردنی گۆرەوی دەوالیە. هەتا ئەو کاتەی نەخۆشەکە قەرارەیە ئەم نەخۆشیە حەلکا لە قاچە گۆرەوی دەوالی لەگەڵ بە پێ ڕۆشتن هیچ شتێکی کە نیە. باشە کاریگەری سەرما و گەرما کاریگەری هیچ عەلاقەی پێوە نیە زۆر باسەکرێ ڕەبتەکرێ بە وەرزەوە لە چ ناحیەکەوە ئێمە دەوالی دوو بەشە بەشێکی نەخۆشیە بەشێکی جوانکاریە ئەو عەنکەبوتیانەی لەسەر قاچن یان ئەگەر کەسە هیچ ئاڕازێکی نەبێ وەکو جوانکاری بۆی حەلکەین بۆرێ خوێنە عەنکەبوتیەکان دەرزیەک هەیە دەرمانێکە ئیکەینە ناوی ئەویش دوای ئەوەی شل بوونەوەی بۆرێ خوێن هێنەرەکانمان حەل کردووە، دوای ئەوەی ئەوەی ژێرەوەمان حەل کردووە، ئەوەی بە چاو دیارە بۆ دەرزێ حەلێکەین، یەعنی وا تەوسیە ئەکرێ لە زستان و پاییزا بکرێ بۆی ئەگەر تیشکی خۆری بەر نەکەوێت و تۆخ بوونەوە لە شوێنەکەیا دروست نەبێ بەس بۆ ئەوانە. باشە دکتۆر باست لەوە کرد لە سەرەتای وتت دەوالی بۆ نموونە زگماکییە و لە DNA کەسەکە هەیە بەڵام چەندە گرنگە کەسەکە ئیتر کە زانی ئەم دەوالی هەیە گرنگی بە خۆی با بۆ نموونە لە ڕێگای وەرزشکردنەوە لە ڕێگای لە پێکردنی گۆرەوی دەوالیە ئەو گۆرەوی دەوالیە زۆر بە پێوە نەوەستێ کێشی لەشی خۆی دابەزێنێ ئەمانە تا چەند هۆکارن بۆ ئەوەی کە قەبارەی دەوالیەکە گەورەتر یانی شەرت نییە چونکە ئێمە کە دەوالی حەل کەین حەلەکەی لە ئێستا لە عالەما و بە خۆشحاڵیەوە لە سلێمانیش قەستەڕەی لەیزەری پێ وترێ وەکو قەستەڕە وایە ئەچینە ناو بۆرێ خوێنەکە دایەخەین ئەمە شەرت نییە بۆ هەموو نەخۆشێ بکرێ ئانی زۆر موهیمە تەسنیفی کەی نەخۆشەکە تێگەیەنی کەسەکە تێبگات بۆچی ئەیکا و لەبەر چی ئەیکا ئایا تەواریە یان زەرورە مەسەلەن چەند خاڵێکی عەنکەبوتی بچوکی هەیە و ئازاری نییە ئەمە ناکرێ بیبەیتە عەمەلیاتەوە یان چونکە من بە عەمەلیات دانێ بڕۆین قەستەڕەی بۆ بکەین کەسەکە بە عەکسەوە هیواش هەیە زۆر زۆر ختوڕەتی ئەوەی توشی خوێن مەین بێ هەر پشتگوێ ئەکا هەر پشتگوێ ئەخا هەر پشتگوێ ئەخا فا یانی ئەگۆڕێ لە کەسێ بۆ کەسێکەوە بۆیە زۆر بیکات لە پێکردنی گۆرەوی دەوالی و گۆڕینی نەمتی حەیات تەبعەن وەکو هەموو شتێکی کە لە لە عالەمی طب و دەرمانە گۆرەوی دەوالیش نۆعی هەیە یانی هەمووی نابێت ئەوەی لە کاتی عەمەلیاتا ئەدرێ بە نەخۆش زۆر باوە هەر کەسێ کە عەمەلیاتێ بکا گۆرەوی کێ دێتێ ئەوانە بەڕاستی هیچ فامن نە ئەوە نییە ئەبێ نۆعی تایبەتی خۆی هەیە قیاساتی هەیە یانی ئەمە شتێک نییە مەسەن خۆ بڕۆی بیکڕی چونکە خەڵ بۆی هەیە یانی بۆی ئەم قسانە خەڵک بە غەڵەت لی تێ نەکا خۆی بڕوات لەسەری یانی ئاکشنێکی هەبێ. باشە زۆر کەس هەیە ئەم نەشتەرگەریەی کردووە لە قاچەکانی بەڵێ. دوای ئەم نەشتەرگەریەی ترە مەبن بڕە بێ یاخو ئەگەری دروست بوونی هەیە؟ دروست بوونەوەی دەوالی خۆی دەوالی ئەگەر بە مەزبووتی حەل بکرێ و چەند حاڵەتێکیش هەیە لە نەخۆشەکەیا نەبێ 99.5 مەسەلەن باسی پێشکەوتووترین ڕێگاکان ئەکەم ئەوەی بۆ بکرێت و جیازێکی متەتەوری بۆ بەکاربێنرێ 99.5 دووبارە نابێتەوە. ئەو جیازە پێشکەوتوانە هەیە لێرە؟ هەیە لە سلێمانیا بەڵێ بە خۆشحاڵیەوە. دکتۆرە زۆر کات گەنجێکە تەمەنی 25 ساڵ 30 ساڵە ئەم دەوالەی بۆ دروست بووە ئەڵێ جارێ وەستم خۆ بۆچی من لەم گەنجێتی ئەم عەمەلیاتە بکەم و قاچی خۆم بخەمە بەردەم ئەم نەشتەرگەریە چ تەمەنێک گونجاوە کە ئیتر تۆ ئەم نەشتەرگەریە تیا بکەی؟ وەڵای کە بوو بە مزاعەفات بۆ یانی کە وای لێ هاو ماکەکە بە قاچەکەوە بوو ئەبێت حەل بکرێ نابێ بۆی بۆستی ئنجا. مەوزوعی ئەم عەمەلیاتە ئەمە ڕاستە ماڵێن عەمەلیات بەس خۆی لە حەقیقەتا مەسەلەن ئێستا ئێمە لە سلێمانی لە عەیادە ئەیکەین لە خەستەخانەیا نایکەین ئەمە وەکو عەمەلیاتێکی کە نیە چونکە کاڵێ عەمەلیات بەیانی داخڵ بە لە خەستەخانە بەنجی قورس چەنەها ئیجرائاتی بە بەنجی مەوزوعی ئەکرێ بەڵێ. یانی وتوومە پێشتر و ئەشیڵێم و بە کەمتر لە نەک دوو سەعات زۆربەی حاڵەتەکان بە کەمتر لە سەعاتێ ئیشەکەیان حەلە بێ بەنجی مەوزوعیە بێ تەقەڵ و برینە مەوزوعی یانی چی یانی نە لە پشتەوە بەنجەکەین نە نەخۆشەکە ئاخەوێنین بەس پێستەکە چەند نوقتەیەکی بەنجەکەین. هەست و ئازار ناکا ئی کەسەکە؟ ئازارێکی وای نییە کە شایانی باس بێ بەڕاستی مەگەر بەس ئەو چەند دەرزیە زۆر کات نەخۆش هەر خەوی لێ کەوێ دوای نەشتەرگەرێکە. یەکسەر هەڵەسێتە سەر پێی خۆی گۆرەوی داوالی لە پێ ئەکەین ئێمە بە تیم ئیشەکەین تیمێکین هەموومان. مۆزەفەکان مەجموعەی کچی جوانم لەگەڵایە کە زۆر زۆر دڵسۆز و زۆر باشن لەگەڵ نەخۆشەکانە گۆرەکانیان لە پێ ئەکەن و نەخۆش خۆی سارە لێ خوڕێ ئەڕاتەوە بۆ سەفەر کوردانی ئەوروپا و ئەوانە زۆر ڕوومانتەکەن لەبەرەوەی لە دەرەوە نیزامی تەئمین سەحیان لە ئەوروپا و ئەمریکا cover ی ئەم procedure ە ناکا لەبەرەوەی یەنەوە لە سلێمانی ئەیکەن. توانم بڵێم ئەگەر باشتر service ەکە باشتر نەبێ عەینەن service ە لە سەنتەرە ئەهلیەکانی ئەوێ ئەکرێ بە تێچوویەکی زۆر زۆر کەمتر ئینجا نەخۆشەکە هەڵەسێتە سەر پێی خۆی ڕاتۆ سەر حەیاتی تەبیعی خۆی. من شایەتی ئەوەم بەڕاستی کارەکانتان زۆر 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 تایبەتە چونکە بینیومانە کە بۆ کەسانێکتان کردووە دواجار ژیانی ئاسایی خۆیان توانیویانە بژین و هیچ کێشەیەکیشیان نەبووە کەواتە ترسێکی زۆری نایە. ترسی نییە و قەزا و قەدەر لای خواوە هات هەریەت بەڵام وەکو عیلمیەن ئەم ئیجرائاتە، ئەم ڕێگە تازانەی چارەسەرکردنی دەوالی کە دانرا بۆ ئەوە دانراوە نەخۆش لە عەمەلیات بێنێتە دەرەوە. یانی لە 2025 جا ناکرێ نەخۆش بەریتە ناو ساڵەی عەمەلیاتەوە ئەم ئیجرائاتەی بۆ بکەی تەقەڵ و برین بکەوێتە قاچیەوە، هۆکارێکی کەی دووبارەبوونەوەی دەوالی ئەو کەسانەن کە لە ناو خەڵکی خۆمانە وا باڵێ سەحبی دەماریان بۆ کردن بۆرێ خوێنەکان دەنرێنرێت تەقەڵ بە قاچێتی ئەبێ عەمەلیاتی دەوالی بێ تەقەڵ بێ. نابێت چونکە تۆ لەگەڵ نەخۆشیەکە بێ ئیهتیمام بە جوانکاری قاچی کەسەکە بەی چونکە ئەو خەڵکانەی کە پێشتر و لە کۆنا بە تەقەڵ بۆیان کراوە بەڕاستی لە شکڵی قاچەکە ئەترسی کە ئێستا سەیریان ئەکەی. دەستت خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ زانیاریەکانی بۆ ئێوە ماندوو نەبی. دەستەکانت خۆش بێت بەهیوای ئەوەی کە هەر کەسێک ئەم گرفتەیە بۆ پشتگوێی نەخا وەکو دکتۆرە ئاماژەی پێیا وەکو زانستێکی تەندروستی چونکە ئەم بابەتە بابەتێکە کە پەیوەستە بەوەی کە تۆ تەندروستێکی باشت هەبێ.